بڕواکەن کە بە ڕۆژوو بووم لە مانگی ڕەمەزانا دوعام کردووە کە دایکم بێتە خەو تەنها ئاواتم ئەوە بووە نەبوو پێم سەیرە تەنها ئەو وێنەیە لە خەویشانم بینی یانی هەمیشە بەغیلی بەو کەسانە ئەبەم کە ئەڵێ وەڵا ئەمشەو خەوم بە دایکمەوە بینی زۆربەی تەمەنم بەو ئاواتەوە بووم کە لە خەو بیبینم نەمبینی. باوکم هەمیشە گێڕایەوە دوای رێکەوتنی ئازاری 1970 رژێمی بەعس رۆژ بە رۆژ ئەیویست خۆی بەهێزتر بکات. تا وای لێهات لە رێککەوتنەکە پاشگەز بۆوە. شەڕ هەڵگیرسایەوە و حکومەت دەیویست بە هەر شێوەیەک بێت ناوچە ئازادکراوەکان داگیر بکاتەوە. دوو رۆژ دوای بۆردومانی قەڵادزە، لە 26 ی چوار 1974 دا، بەداخەوە هەڵەبجەشی دایە بەر بۆمبی ناپاڵم. باوکم دەیوت ئەو عەسرە زیاتر لە 50 کەس شەهید بوون و سەدان بریندار و دەیان ماڵ خاپوور کران. لەو کارەساتەدا بەداخەوە دایکم و خوشکەکەم شەهید بوون و خۆشم بە موعجیزە ڕزگارم بوو. ڕۆژێکیان، دیارە هەر پێم وابێ ساڵی 80 بۆ 81 ئەوانە بوو، کەسێک کۆچی دوایی کردبوو، دیارە باپیرم بوو، باوکی دایکم و هەر لەو بڵێن گەڕەکەی خۆمان بوو، بڵێن چەند ماڵێک لە ئێمەوە دوور بوون، هاتن لە ماڵی ئێمە لە کەنتۆرەکە وێنەیەکیان نایە لە ناو چوارچێوەیا بوو، من پێشتر ئەو وێنەیەم نەدیبوو. کە وێنەکەیان برد و ئیتر دیارە ئەوانەی ماڵی ئێمەش کە بەرەو پرسە و ئەوە ڕۆشتن منیش ڕۆشتم کە چوومە ئەوێ زیاتر بڵێن لە ناو ژنانە ئەوانە بە حکومی من مناڵ بووم کە وێنەکەیان بینی هەموو بڵێن پرسەکە زیاتر گریان بەردەوام بوو خەڵک زیاتر دەگریان و وێنەکەیان ماچە کردوانە وێنەکەیان هێنا لێرەوە کە هاتن ماڵی باپیرم لێرە بوو لەگەڵ ماڵی پورمە ژیان و پرسە و تازەکە ئەلێرەیا بوو کاتێک کە وێنەکەیان بینی بڵێن گریان و هات و هاوار و خاوقژ زیادی کرد لە ناو پرسەکەیە هەرێک بۆ خۆی داوایە کرد وێنەی حەمیدە بن بە من منیش دەمزانی کە دایکم ناوی حەمیدەیە و بەڵام ئەو وێنەیەم پێشتر هەر نەدیبوو، لە خەویش دایکم نەبینیبوو. بۆ خۆم لە جێگایەک ئەلەو بەرەوە دانیشتبووم و تەمەشای وێنەکەم ئەکرد. چەند جار وێنەکانیان بە گریانەوە دەجوڵان و ڕایان دەوەشا، منش ئەوەندە سەرم لەگەڵ وێنەکەیا ئەجوڵان و تەرکیزم لە وێنەکە بوو. دوای ئەوەی کە پرسەکە تەواو بوو، منیش هەموو جارێ ئەچووم لە کەنتۆرەکەیا دەرم ئەهێنا و تەمەشای وێنەکەم ئەکرد و بەلامەوە شتێکی خۆش بوو کە وێنەی دایکم دەست کەوتەوە. من چەندێکە تامەزرۆی بینینی دایکمم و وێنەکە ئیتر بۆتە یادگارییەک لەگەڵ ژیانی من بەردەوامە تا ئێستاش هەر لە مۆبایلەکەم هەم لە ماڵەوە وێنەکەی دانراوە و بەردەوام تەمەشای دەکەم. باوکم دەگێڕێتەوە هەمیشە کە زۆر بە بێ بەزەیانە ئەو بۆمبابارانە کراوە لە هەڵەبجەیا و بە فڕۆکە بۆردومانی ناو شاری هەڵەبجە کراوە. بە سیفاتی ئەو هەموو ئاوارە ڕووی کرد بۆ ئێرە، حکومەتیش هەر پەلاماری ئەدا، لە چەندین جار شەڕ ئەبوو لە مەنتیقەی سەیساق و ئەو ناوە شەڕ ئەبوو، حکومەت ئەیویست پەلاماری ئێرە بات. دوو ڕۆژ پێش هەڵەبجەش شاری قەڵادزێ بۆردومان کراوە، لەوێ لە زانکۆی قەڵادزێ لەوێ زۆر لەو بڵێن قوتابی و خوێندکارانی کە لەوێ بوون شەهید و بریندار بوون. چەندین جار هجومی کرد لە مەنتیقەی عەربەت و سەیساق وانە تێکشکا، ئیتر ئاخر جار ئەوە بوو پەنای بردە بەر هێزی تەیارە و لە ئاسمان و قەسفی کرد و ناپاڵمەمانی هێنا. من لە باوەشی دایکم بووم و کاتێک کە بۆمبەکە بەر ماڵی ئێمە کەوتووە من بە سەختی بریندار بووم لە باوەشی دایکم و دایکم هەر لە شوێنی خۆیا بوو من لە باوەشیا بووم بەداخەوە شەهید بوون لەگەڵ خوشکما. کۆڵانێکی تەسک هەبوو لەوێ بۆ لای ماڵی مام قاهری قەساب مەشهوورە سەیرەکەین حەوشەکەیان ئەویش تەبعەن خەڵکی ڕایەکرد وتیان ئەم ژێرزەمینە هەرچی تیایە بووە بە ژێرۆمانە. لەویا کە ئیتر وردە وردە پاکمان ئەکردۆ کاک ئومێد لە باوەشی دایکیا بوو. کە لە باوەشی دایکیا بوو بەم شێوە بە باوەشیەوە بوو. سەری ئاوا پاک کردو قژ قژێکی زەردی کاڵی هەبوو ئاوا پاکی کردو خۆڵ بوو بەسەریەوە بۆمانە کە پاکی کردو وتی ئەم مناڵە ماوە با مناڵە ڕزگار کەین. لە تەمەن یەک ساڵی بەداخەوە من بێبەش بووم لە سۆزی دایک و لە خێزان و لە ئامێزی دایکم و تا ماوەیەکی زۆر تا ئێستاش هەر ئەو ناڕەحەتیە ماوەتەوە لای من. لەگەڵ باپیرم باوکم هاتەوە بۆ گۆڕستانی شێخ ئیسماعیل لە هەڵەبجەیە گۆڕیان هەڵکەندووە پاش ئەوەی کە گەڕاونەتەوە بۆی کە تەرمی دایکم بێنن بە خاک بسپێرن تەرمەکە نەماوە دیارە کەسانی تر گەڕاون تیمێک بوون شەهیدەکانیان بردووە بە خاکیان سپاردوون تا ئێستا ئەوەی کە جێی نیگەرانییە لە لای من و لای باوکیشم کە ئەوەیە کە نازانین گۆڕی شەهیدەکانمان لە کوێیە. دیارە باوکم پەناگەیەک کە پەنای بۆ بردبێ ماڵی باوکی بووە و منیان بردۆتە ئەوێ و لەگەڵ بڵێن ماڵی باپیرم ژیاوم. دوای ئەوەی کە باوکم دوای شەش ساڵ خێزانی دروست کرد و من گەڕامەوە لای ئەوان، دوو خوشک و دوو برای ترم بۆ دروست بوو و خەمەکان کەمتر ئەبوونەوە بە من. بەڵام هەمیشە شتێک لام هەبوو یانی هەمیشە قەرەبووی ئەوەی ناکردەوە بۆ من کە من لە دەستم ماوە. لە هەڵەبجەوە کاکە گیان. ناوتان چیە؟ ئومێد. بەڵێ. کاک ئومێد فەرموو هەدەفی عێراق، مەبەستی عێراق لە بۆمباران کردنی خەڵکی کورد چیە؟ وەڵای ئەیەوێ کورد لە ناو بەرێت. ئێمە لە کە لە هەڵەبجە بووین لە ناو هینا ژێرخانا بووین ئەوە بۆ دوو هەفتە ئەچێ نانمان نەخواردە هیچ هەموو برادەر و خوشک و برا هەمووی لە ناو پیکابێ سەیارە بووین کە هینا و غازی ڕش پیامانە ئیتر سەیارە سەیارە بردینی غازی تر هەمووی لە ناو مرد. ئەم ڕەسمە ڕەسمی خۆمە بەداخەوە یادەوەرێکی زۆر تاڵم هەیە لەگەڵی وێنەکە لە یەکێک لە نەخۆشخانەکانی وڵاتی ئێران گیراوە لەو کاتەیە من چاوم نابینێ بە نابینایی چاوپێکەوتنم لەگەڵاکەن و لەمان کاتیشا من لە گۆڕستان گەڕاومەتەوە و کفنەکانیشمان لەبەرایە یەکێکیان بە کوردی وتی تۆ شانسێکی زۆر باشت هەبوو کە هێنرایەتە نەخۆشخانە و باری تەندروستیت زۆر ناجێگیر بوو و لەگەڵ کۆمەڵێک بریندار کە شەهید بوون کفن کران و تۆ بەڕێ کرای بۆ یەکێک لە گۆڕستانەکان دیارە لەوێ بە قەدەری خوای گەورە جموجوڵت کردوە لە ناو کفنەکانا بینیویتیان و هەر بە کفنەکانەوە وێنەیان لێگرتویت و و ئێستا ئەمانەوێ پاش کەمێکی تر هەندێک لێدوانت لێ وەرگرین. ئێمەش شەوە تا بەیانی من و ئەم هاوڕێیەم لە ناو پیکابا لە ناو ئەو مەیتانە هەر هاوارمان بووە کەس نەبووە بە دیارمانەوە. لە ساڵی 1970 شەڕی نێوان عێراق و ئێران ڕوویدا، ڕەنگدانەوەی ئەو جەنگە بە هەموو جێگایەک گەشتبوو و تەنانەت ئەوانەی کە کارمەند بوونایە دەیانبردن بۆ بەرەکانی جەنگ و بۆ وەکوو سەربازی ئیحتیات دەیانبردنەوە بۆ. ئەوێ. یەک لەوانە کە باوکم بوو گرتیان بە سەربازی و بردیان. دوو ڕۆژ یا سێ ڕۆژ پێش ڕووداوەکە باوکم بە ئیجازە هاتبۆوە و برایەکی بچووکم هەبوو بە ناوی سەرخێڵ. ئیتر باوکم بڵێن مۆڵەتەکەی تەواو بوو بۆ ڕۆشتەوە زۆر گریا زۆر هەمیش ئەگریا بە دوای باوکم ئەو وەک چۆن ئەڵێی شتێک لای دروست بوو بوو کە ئەمە دوا دیدارە بە یەکتری ئێمە بە یەکەوە بینوانە جۆرێک لە شار هەست بە شڵەژانێک ئەکرا، جموجۆڵێکی نائاسایی هەبوو، لەبەر ترسی تەیارە و تۆپباران و ئەوانە، ئێمە ڕۆشتبووینە ناو ژێرزەمینی ئەو کارگەی کە باوکم لەوێ کارمەند بوو، کارگەی پوختەکردنی تووتن و خەڵکێکی زۆر لەوێ خۆی حەشار دابوو، دیارە ژێرزەمینێکی پڕپەپڕی بیناکە هەبوو، ئێمە لەوێ بووین. لە ڕۆژی پانزەی مانگە فڕۆکەکان هاتن بڵێن بۆردومانێکی خەستی ناو هەڵەبجە کرا، یەک لەو شوێنانە کە بۆردومان کرا ئەو بینایە بوو کە ئێمە لەوێ لەگەڵ خەڵکی ئەو گەڕەکانەیا خۆمان تێ حەشار دابوو. ئیتر ئێمە و ماڵی باپیر و ماڵی خێزانی مام و منداڵەکانیان هاتینە دەرەوە بۆ ناو ژێرزەمینێکی ماڵێکی خزمان لە پشتی ئەو کارگەیەوە. شەو لەوێ بووین هەتا نزیکی سبەینێ ڕۆژی شانزەی سێ تەقریبەن یانزە و 35 دەقە بوو ئەو کات هەستمان نەکرد کە دەنگی فڕۆکە دێ و پاش کەمێک من لەو ژێر زەمینە هەستمە کرد کە وەکو جۆن هەوا نامێنێ و بۆنی غازێک دێتەوانە. وتیان با بڕۆینە دەرەوەی هەڵەبجە بەرەو گوندی عەبابەیلێ بڕۆین لەبەر ئەوەی ئەوە جێگایەکی دوورە لە هەڵەبجەوە. ئەو ئۆتۆمبێلەی کە لە ناو مۆنومێنتی هەڵەبجایە سەرکەوتین تەقریبەن نزیکەی 25 نەفەرە بووین لە پشتی ئەو ئۆتۆمبێلەوە سەرکەوتین و بەڕێ کەوتین. تەقریبەن چەند کۆڵانێکمان بەجێ هێشت لەو ژێرزەمینەی کە لە ناویا بووین. دیار بوو بە دەم ڕۆشتنەوە ئەوانەی کە جێگایان نەبوو بۆ خۆیان هەڵواسی بوو بە پشتی ئەو ئۆتۆمبێلەیا بەر ئەبوونە خوارەوە و دیارە بە هۆی تاسیراتی ئەو گازەی کە تاسیری لێ ئەکردن ئەکەوتنە خوارەوە. چەند جارێک ئەوەی کە شۆفێر بوو ڕای دەگرت ئۆتۆمبێلەکە و بریندارەکانی بڵێن سەرەخستەوانە تا لە جێگایەک وەستا و دواتر ئەویش توانای شۆفێری کردنی نەبوو تەسیری لە چاوی کردبوو. دواجار لێرە بە ئۆتۆمبیلەکەوە وەستاین و من بە سەختی بریندار بووبووم و باری تەندروستیم زۆر خراپ بوو. کاتەکە وردە وردە بەرەو شەو و نیوە شەو ئەڕۆی. من هەستمە کرد لە چواردەورم ئەوانەی کە هاوار دەکەن کەم دەبێتەوە، دەنگەکان کەم دەبێتەوە. من وا هەستمە کرد بێتاقەتن و لە بێتاقەتیا بێدەنگ بوون، بەڵام لە شەوێکی درەنگا زانیم کە ئەوانە هەموویان شەهید بوون. نزامە کرد کە بە دوور بن لەوەی کە لە دەستیان بم لەبەرئەوەی کە من ناڕەحەتیەکی زۆر گەورەم بینی بوو دووبارە بیبینمەوە لەوانەیە تەحەمولی ئەوە نەکەم یانی بەرگەی ئەو ناڕەحەتیە نەگرم لەم فکر و خەیاڵانەیا بووم لەپڕ دەنگی گریانێک دەهات گریانەکە وەک ئەوەی کە لەژێر شتێکەوە بێ دەنگەکە کپ بوو بە باشی نەدەهات چۆنێ بوو دەستم دەگێڕا ئەوانە هەتا گەشتمە ئەو منداڵی کە ئەگریا ڕام کێشایە دەرەوە لە ژێر بڵێن ئەوانەی کە کەوتبووم لە سەرێکە دەگریا دەیوەچمە لای دایکم دیار بوو کە قسەی کرد زانیم کە ئەوە خوشکەکەمە بە ناوی خێڵان و وتم خێڵان گیان وەرە باوەشی خۆمەوە ئەوە تا ئەو دایکمان لە تەنیشتمانەوەیە خەوتووە من زۆر دەمدەزانی کە ئەوان شەهید بوون و برایەکیشم کە پێم وابێت تەمەنی هەر لە شەش مانگ تێ ناپەڕی لە باوەشیا بوو شیری دەدایە لە بەدەم شیرەکەوە هەردووکیان بەداخەوە هاوشێوەی من کە لە باوەشی دایکم و ئەویش بینیمەوە دووبارە. نەم دەیەشت کە خوشکەکەم بزانێت کە ئەوان شەهید بوون، چونکە تەمەنی منداڵ بوو، تەنها پێنج شەش ساڵانە بوو و زۆریش دەترسا لە تاریکی. لە باوەشی خۆم تونگ دام نابوو، دەیوت سەرمامە، ئەچمە باوەشی دایکم ئەخەوم. منیش ئەوکات جلی کوردی لەبەرا بوو، پشتوێنم هەبوو. پشتێنەکەم لە خۆم کردەوە لە قەدی خۆم کردەوە و جوان لە ئاڵانم لە لە قاچیەوە هەتا دەموچاوی لە تون لە باوەشی خۆم دانابوو هەتا ئەوەی کە وردە وردە دنیا بەرەو ڕووناکی ئەهات و منیش باری شانم قورستر ئەبوو یانی بە زۆر هەناسەم ئەیا دەمم وشک بووبوو. دوای ئەوەی کە ڕۆژ بۆوە تەمەشامان کرد بە چواردەوری خۆمانا هەموویان وەکو گەڵاڕێزانی پاییز وەریبوونە سەر زەوی. هەرچۆنێ بێ لە ئۆتۆمبێلەکە هاتمە خوارەوە و خێڵانی خوشکم هێنایە خوارەوە، هەستمەکرد ئەژنۆکانم هێزی نەماوە. نەمەتوانی ڕێ بکەم و حەزیشم ناکرد دوور کەوینەوە لەو جێگایەی کە ئەوانیشی لێ. ئێمە چاومان بڕیبووە ئۆتۆمبێلەکە و تەمەشامان دەکرد. هەستمان کرد دەنگی ئۆتۆمبێل دێ. کە هاتن ئۆتۆمبیلەکەیان بینی و ئێمەیان بینی ئەوانە دەستیان کرد بە وێنەگرتن ڕۆژنامەنووسی ئێرانی بوون و ئەو ڕۆژنامەنووسی کە وێنەکانی ئەگر بە ناوی دکتۆر ئەحمەدی ناتقی. هەندێک کەسی تر مابوون لە ژیانەوە بە برینداری لە ناو ئۆتۆمبیل و ئەوانەیان مابوونەوە بەو ئۆتۆمبێلەی کە پێیان بوو دوای ئەوەی کە وێنەیان گرت و تەسویر و ئەوانەیان کرد ئێمەیان بە هەمان ئۆتۆمبێلی خۆیان برد لەگەڵ خۆیان و بردینیانە جێگایەک لەوێ دایان ناین خێڵانی خوشکمیان لە من وەرگرت وتم ئەوە خوشکمە با بەیەکەوە لە یەکتری دانەبڕین وتی تۆ باری تەندروستی زۆر خراپە هەر بێکەوە ئەتان نێرین بۆ بیمارستانی وڵاتی ئێران لەوێ بۆ چارەسەرکردن. پێش ئەوەی بمخەنە ناو هەلیکۆپتەرەکەوە ئەوەندە ئاگام لێ بوو دەرزێکیان لەسەر ڕانم لێرە بەسەر جلەکانەوە دەرزێکیان لێیان و خستینانە ناو بڵێن ئەو فڕۆکەیەوە و ئەوەندە ئاگام لێ بوو هەتا بە ئاراستەی چیای شنەروێوە ڕۆشت و ئیتر کاتێک کە بەهۆش هاتمەوە لە یەکێک لە نەخۆشخانەکانا بووم. دوای ئەوەی کە براینە کەمپەکان مودەتێک لەوێ بووم و دوای ئەوەی کە لەو کەمپەی کە ئێمەی لێ بووین هیچ لە خزمەکانی من لەوێ نەبوو. هەڵەبجەیی ئەگەڕان، ئۆردوگاکان و کەمپەکان ئەگەڕان بۆ پرسیارکردن لە خێزانی یەکتری و لە کەسوکاری یەکتری وانە. کەسێک هات من پرسیارم لێ کرد وتم لە خێزانی ئێمە لە مام لە ئەوانە کەس نەتبینی وتی نەوەڵا بەڵام لە ئۆردوگای سنغور خەڵکێکی زۆری لێ خەڵکی کانێشقانن بە تایبەتی لەوێن. بۆ بەیانەکەی ڕۆشتم بۆ بۆ شاری سنغور کە ڕۆشتم لەوێ کوڕێکی مامم ئامۆز بە ناوی دانا لەگەڵ دوو خوشکیا لەوێ بوون کوڕێکی ئامۆزام بە ناوی دانا وتی خێڵان لێرێ خوشکەکەت وتم لە کوێ وتی لە مەکتەبێکە ئیتر کە چوین لەوێ لە حەوشەکە لەگەڵ چەند منداڵێکا لە ناو مەکتەبەکەیا لەوێ یاریان ئەکرد کە بانگم کرد و منی بینی یانی زۆر ناڕەحەت بوو بە گریانەوە یانی وا ڕای کرد پێش ئەوەی بگاتە لای من کەوت بە دەما لەسەر وێنەکانی ئیتر منیش کەوتمە سەر زەوی و بە گریانەوە باوەشم پیا کردوانە تر زۆر ناڕەحەت بووین هەردووکمان خوایە ئەم ئەمە چی ئەمە ئەم هەموو ناڕەحەتیە بەسەر ئێمە بۆ؟ لەگەڵ هەندێ هاوڕێی لە ناو کەمپەکانە پێکەوە بووین هاوین بوو لە چیایەکی لێ بوو لە دەرەوەی کەمپەکە بوو ئیتر ئەمان بینی ئەو چیایە بەفری پێوە بوو وتیان با بچین بەفر بێنین سەر لە بەیانی بوو کە گەڕاینەوە دوای عەسرێک بوو عەسرێکی درەنگ بوو یەکێک لە دوورەوە ڕای کرد بۆ لای من وتی ئومێد وتم بەڵێ وتی باوکت هاتووە ئەنی زۆر مژدەیەکی زۆر خۆش بوو کە وتی باوکە هاتووە وتم لە کوێ وتی لای چادرەکەی خۆتانە دیارە باوکم کە لە سەربازی بیستبووی هەڵەبجە کیمیاباران کراوە و کەسی تیا نەماوە و هەمویان شەهید بوون و بەڵام هەندێک کەس براونەتە ئێرانەوە ئەنا ئیتر ئەویش. کە ڕووم بەر چووم بەرەو ڕووی باوکم پێشتر بەو شێوەیە نەمبینی ڕیشی درێژ بوو بوو ڕیش و سمێڵی تێکەڵ بوو بوو قژی زۆر هاتبوو ئەوانە کێکتریمان بینی باوەکمان لە باوەش کردوانە ئەوتر بەدەم گریانەوە پرسیاری کرد یەک یەک ناوەکانی وت. دوای ئەوەی کە بەهاری 91 کە ڕاپەڕینە مەزنەکە بوو، ئیتر باوکم هاتەوە لە ئێران و خوشکەکەم هاتەوە لەگەڵ ماڵی نەکیا لەسەر چنار خانوویان گرتوانە بە یەکتری شاد بووینەوە. لە 2003 بڕیارما هاوسەرگیری بکەم و ژیانێکی نوێم دەست پێ کردەوە ئیتر وتم با لەو ناڕەحەتیە بێینە دەرەوە من ئەبێ هەوڵی ئەوە بەم کە خۆم لەسەر پێی خۆم بوەستم و ناڕەحەتیەکان بکەم بە یادەوەریەک. کارمەندم لە مۆنومێنتی هەڵەبجە و ڕۆژانە خەڵک سەردانی مۆنومێنتی هەڵەبجە ئەکا و من لە زاری خۆمەوە ئەو چیرۆکە تاڵەی کە بەسەر خۆم و لەسەر هاوڵاتیان و شارەکەم هاتووە بۆیان ئەگێڕینەوە لە ناو مۆنومێنتی هەڵەبجە وێنەکان هەیە و جلوبەرگی ئەو شەهیدانەی لە پاشان جێماوە ئێمە ئەیناسێنین بەو میوانانەی کە لە دەرەوە و لە ناوەوەی وڵات و لە شوێنە جیاجیاکانی دنیاوە سەردانمان ئەکەن. ئەم وێنەی کە لێرە دانراوە وێنەی یەکێک لە گۆڕستانەکانی وڵاتی ئێرانە کە لە شاری تاران چەند بەشێکیان دانابوو بۆ ئەو شەهیدانەی کە لە ناو نەخۆشخانەکانی ئێران شەهید بوون کە دیارە بە من هەمیشە ئومێدم بە ژیان هەیە. ناڕەحەتی زۆرم بەڕێ کرد و زۆر گریام زۆر و هیچم لێ ئیسفادە نەکرد. وەلەو ئێستا ژیانی ئێستاشمان ناڕەحەتە وەکو بریندارێک لە هەردوو کارەساتەکەیا ناسنامەیەکی برینداریم بۆ نەکراوە کە هەموو بەڵگەکانم هەیە هەموو هەڵەبجە شاهیدە کە من وێنەم هەیە ڤیدۆم هەیە کە لە ناو کفنام قسە ئەکەم ئەوە ناڕەحەتێک هەم لای خۆم لای خێزان هەمیشە پرسیارەکە تەنانەت بۆ ئەو چاوپێکەوتنەش ئەیو ماڕۆ لەبەرەوەی کە تۆ هەمیشە چیرۆکی تاڵی خۆت دەگێڕیتەوە ئەو ڕۆژانەی کە تۆ چاوپێکەوتنێ تا هەفتەیەکیش تۆ هەر بارودۆخت تەواو نیت یانی ناڕەحەتی و کەئابەت دادەگرێ. هەر لەبەرئەو هۆیەش بوو کە باوکم و خوشکەکەم بەشداری ناکەن لە چاوپێکەوتنەکانەوە لە ئەو گێڕانەوەی ئەو کارەساتانەیە لەبەرئەوەی ئێمە و مانان گەورەترین کارەسات و ڕووداومان بەسەرا هاتووە لە هەڵەبجەیە و بەداخەوە پشتگوێ خراوین و پێی پێویست ئاوڕمان لێ نەدراوەتەوە.